هەڵۆ چۆنن ئەحواڵتان ئەمڕۆ بابەتێکی زۆر تایبەتم بۆ هێناون ئەویش بە ناوی تایتڵز تایتڵز مەبەستمان لەو پێشگرانەیە کە لە پێش ناوی کەسەکان بەکاردێن وەکو چۆن ئێمە لە کوردی دەڵێین کاک فلانکەس خاتو فلانکەس خانم فلانکەس هەمان شتە لە زمانی ئینگلیزیدا ئەمەمان هەیە بەڵام بە شێوازی جیاواز بەکاردێن بە تایبەتی بەهۆی جیاوازی کلتوریەوە با ئێمە ڕاستەوخۆ بچینە ناو بابەتەکەەوە وشەی یەکەم کە هەمانە لە تایتڵدا چییە وشەی سر وشەی سر بۆ پیاو بەکاردێ بە تایبەتی کەسێک کە تەمەنی لە خۆت گەورەترە بە نمونە حسابکە تۆ لە مارکێتێک لە شوێنێک ئیش دەکەی لەو مارکێتە کەسێک دەتەلات ئەو کات توانی بڵێ کەن ئای هێڵپ یو سر کەن ئای هێڵپ یو سر لێرە سر بە مانای گەورەم نایە وەک ئەوەی بڵێ بەڕێزم ئا ڕێزێک دەنوێنی بۆ ئەو کەسە کە تۆ حسابێکی جیاوازتری بۆ دەکەی لەبەرەوەی تەمەنی لە خۆت زیاترە ئەنجا شێوازێکی تری هەیە سر ئەویش لە نێوانی ئەفسەر و سەرباز کاتێک سەربازەکە لەگەڵ ئەفسەرەکەیدا قسە دەکا دەبێ بە سر بانگی کا سر لێرە بە مانای گەورەم دێ لەبەرەوەی لە ڕووی پلەوە ئەم ئەفسەرە پلەی لە سەربازەکە گەورەترە کەواتە وشە یەکەمیان سر وەکو وتمان بۆ پیاو بەکاردێ ئەنجا وشەی دووەمیان وشەی مام لەگەڵ مادەم مام مادەم هەردووکیان هەمان مانان هەیە بۆ خۆیان بە مانای خاتون دێ یاخود خانم چۆن ئێمە لە کوردی دەڵێن خاتون یان خانم هەمان مانای هەیە بۆ خۆشی ئەم وشەیە مادەم مام کورتکراوەی مادەمە مادەم بۆ خۆی لە مادەمی فەڕەنسیەوە وەرگیراوە لە ئینگلیزیشدا ئێستا بەکاردێ ئەنجا کاتێک تۆ مام یان مادەم بەکاردێنی کە لەگەڵ ئافرەتێکدا قسە دەکەی بە تایبەتی کە تەمەنی لە خۆت گەورەترە و زۆر جاریش لە بەشی عەسکەریدا لە بەشی سەربازیدا کاتێک کە ئەو کەسانەی ئەو سەربازانەی کە بانگی ئەفسەرە ئافرەتەکان دەکەن یان چۆن بڵێ قسەیان لەگەڵ دەکەن پێیان دەڵێن مام یان مادەم بەڵام یەک شتان بیر نەچێ ئەم وشەیە ئەمەیان بە مام دەخوێنرێتەوە ها مام مام سەیری کە چۆن دەم دەکەمەوە مام ئەوە واتە مەذەر مەذەر باشە مام بەڵام شێوازی خوێندنەوەی ئەمەیان جیاوازە ئەمەیان دەڵێن مام مام ئەها یو سپرد یور لیپس مام مام باشە کەواتە مام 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 زۆر زۆر باشە جا لێرە شتێکی هەزلیش هەیە ئەویش ئەوەیە بۆ نمونە برادەرەکەت جا کوڕە یان کچە کاتێک کە قسەیەک دەکا قسەکەی وەکو ئەمرە ها تۆنەکەی زۆر ڕەقە بۆنە دەڵێ پەرداخەگاوم بۆ بێنە تۆش پێت ناخۆشە دەتەوێت تعلیقێکی لێ بدەی لە ئینگلیزیدا و حاڵەتە دەڵێ ئای ئای سێر ئەها ئای ئای سێر ئەگەر کوڕ بوو ئای ئای سێر یعنی بەسەر چاو گەورەم ئەمر دەکەی ئەوە وەکو تعلیقە بۆ کەسی بەرامبەر یعنی ها تۆنەکەت زۆر ڕەقە دەکرێت تۆزێ بە ئوسلوبترەوە داوا بکەی ئەگەر کچیش بوو ئای ئای مادەم ئای ئای مام هەر کامێکیان بێ فەرق ناکا زۆر باشە ئێستا چەند تایتڵێکی ترمان هەیە کە خەڵکێکی زۆر بیستوویەتی بەڵام مشکیلەکەوەی بە غەڵەت بەکاری دێنێ یەکێک لەوانە مستەر مستەر واتە کاک فلانکەس باشە بەڵام هەر یەکێک لە مستەر مسز مس لەگەڵ مز هەر یەکێک لەمانە کاتێک بەکاریان دێنین دەبێ ئێمە بۆ لاست نەیم بەکاری بێنین مەبەستمان لە لاست نەیم چییە بە نمونە مای فول نەیم ئیز زانە محەممەد ئەلی باشە واتە کاتێک کە تۆ بتەوێ وشەی مستەر بۆ من بەکاربێنی کە بتێ بە مستەر بانگم بکەی لەبەرەوەی پێت وایە کە یعنی ئیحترامی زیاتر تێداتەوە ڕێزم بگری ئەو حاڵەتە ناڵێ های مستەر زانە بەڵکو ئەو مستەرە دەوێ بۆ لاست نەیمەکەم بەکاری بێنی زانە فرست نەیممە محەممەد میدڵ نەیمە لەگە ئەخیردا کە لاست نەیمەکەمە ئەلیە واتە ئەگەر تۆ بتێ بە مستەر بانگم بکەی کات دەڵێ چی مستەر ئەلی مستەر ئەلی هیوادارم ئەمە ڕاست بکەنەوە چکە زۆر زۆر خەڵکی بە غەڵەت بەکاری دێنێ زۆر زۆر لە خەڵک ئەمە زۆر بە غەڵەت بەکار دێنێ باشە ئینجا چیمان هەیە ئەمە بۆ پیاو مستەرمان بەکارهێنا کاک فلانکەس ئەی بۆ ئافرەت کە بڵێین خاتو فلانکەس خانم فلانکەس ئەمە لێرەدا چی بکەین لێرەدا ئێمە چەند وشەیەکی ترمان هەیە یەکەم دانەیان وشەی مسز ئەها مسز مسز
Mrs. Mrs. بۆ ئەو ئافرەتانەیە کە زەواجیان کردووە. باشە؟ چالێرە مشکلێک تریش دێتە پێشەوە. ئەویش ئەوەیە. کاتێک ئافرەتەکە زەواجی کردووە، زۆربەی ئەو ئافرەتانەی کە لە وڵاتانی کە ئینگلیزی زمانی یەکەمە بۆنە لە ئەمریکا، زۆربەی ئەو ئافرەتانەی کە زەواج دەکەن، لاست نەیمی خۆیان بە نمونە حساب کە ناوی ڤیان ئەحمەد عەلیە. باشە؟ بەڵام مێردەکەی ناوی کامەران عومەر ڕەسوڵە. ئەو کاتە ئەو ڤیانە کە زەواج دەکا لاست نەیمەکەی خۆی دەگۆڕێ. باشە؟ لاست نەیمەکەی خۆی دەکات بە لاست نەیمی کامەران، واتە لاست نەیمی کامەران بەکاردێنێ. کامەران باپیری ناوی ڕەسوڵ بوو. ئەو کاتە کە تۆ بتوێ وش ئەو تایتڵە بۆ ئەو کچە بەکاربێنی، ناڵێ مسز ڤیان، بەڵکو دەڵێ مسز ڕەسوڵ. مسز ڕەسوڵ. ئەمە دانەیەک تریان. ئەوە گەر ئافرەتەکە زەواجی کردبوو. تەمان بەپێی کەسەکانیش دەکەوێت، هەندێک جار خۆیان پێت دەڵن دەتوانی هەر بە ڤیان باقم کەی بنمنە، پێویست ناکە مسز یان مستەر بەکاربێنی. ئەوە بەپێی عیلاقاتی ناوان خۆتان دەکەوێت. ئینجا وشەیەکی ترمانێ، ئەویش وشەی مز. مز بە زێ. ئەگەر دڵنیانە بووی ئافرەتەکە زەواجی کردووە یاخود زەواجی نەکردووە، واتە ژنە یاخود کچە دڵنیانە بووی، دەتوانی مز بەکاربێنی، بەڵام ئەویش هەر بۆ لاست نەیم. ئەگەریش کچ بوو زەواجی نەکردبوو، دەتوانی مس بەکاربێنی. بەنمونە کچەکە ناوی ڤیانەوە کۆتمانەوەکە دەڵێ مس، بەڵام ڤیان بەکارنایانی ناوی باپیری بەکاردێنی. زۆر چاکە. ئەمە سەبارەت بە مستەر و مسز لەگەڵ مز لەگەڵ مس. ئینجا ئێمە چەند شتێکی ترمان هەیە، ئەویش لە جامیعەدا. عادەتەن لە جامیعەدا ئێمە مامۆستاکان هەر دەڵێن تیچەر، بەڵام لە کلتوری ئەواندا تۆزە جیاوازە. زۆربەی مامۆستاکان یان بە داکتەر بانگ دەکرێن یان بە پرۆفێسەر بانگ دەکرێن. تەوان مامۆستاکان خۆیان پێتان دەڵێن کە بە چی بانگ یان کەی. لەبەرەوەی زۆربەی کات تەلەڤەکان ئەو پرسیارە دەکەن لە مامۆستاکان، دەڵێن what should I call you؟ ئاناڵێ how should I call you؟ دەڵێ what should I call you؟ ئەو کاتە مامۆستاکەش پێت دەڵێ call me doctor یان call me professor. هەر کامێک لەوانە. جاو کاتە بنمونە دەڵێ doctor فلانکەس یان ناوی، عادەتەن بۆ خۆی دەبێت لاست نەیمەکە بەکاربێنی، بەڵام لەوانەیە زۆر جا بڵێ هەر بە ناوی خۆمەوە بانگم بکە. doctor ساڵح بنمونە، لەوانەیە ئەو کاتە بەم شێوازە بەکاردێنی، یان professor ساڵح. زۆر باشە. ئۆڕایت، ئێستا چەند وشەیەکمان هەیە. ئەم وشانە خەڵک تۆزە بەغەڵەت لەیان تێگەیشتووە. وشەکانی وەکو هانی، دیر، سویتی، بەیبی یاخود بەیب، دارلینگ. بنمونە ئەم پێنج وشەیە تۆزە یعنی دەبێت حەزەر بکەن لەوە کاتی بەکارهێنانیاندا. ناتوانی بنمونە تۆ کوڕێک بی بە کوڕێکی تر بڵێ دارلینگ یان بڵێ دیر. یعنی تۆزە سترینجە، یو ساوند ڤێری هۆمۆسێکسوەڵ. یعنی تۆزە سەیرە، شتێکی سەیر و سەمەرەیە کە بنمونە کوڕێک بە کوڕێک بڵێ ئازیزم. تۆزە نۆعەکە، یو ساوند لایک ئە گەی وذ ئۆڵ مای ریسپێکت. بۆیە ئاگاداری ئەم حاڵەتانە بن. بنمونە وشەی هانی لە نێوانی کوڕێک و کچێکدا بەکاردێ کە عیلاقەیەکیان هەیە، واتە شیرینم، ئازیزم، یان هەر مانایەک لە مانە. وشەی دیر هەر بە هەمان شێوە. جارێک ڕەفیقێکی ئەمریکیمە بوو، تەمەنی 6 ساڵ بوو، پیاوێک بوو، لە کاتی نامە ناردندا پێم گوت thanks dear. ئەویش وتی بۆ بە من دەڵێی دیر؟ ئەمیش وتم پێم وایە کە ئەمە ڕێزە، چۆن بڵێ وەگوێ بڵێ ئازیزم بەڵام ڕێزە. ئەویش وتی no, I mean that sounds weird when you call a man dear. A man to a man calling dear is kind of weird. پێویست ناکە تۆ بڵێی دیر. تۆزە سەیر و سەمەرەیە. ئەمە بۆیە ئاگادار بە لە کاتی بەکارهێناییندا. وشەی سویری هەر هەمان شێواز، واتە شیرینم، ئازیزم، لە نێوانی کوڕێک بۆ کچێکدا بەکاردێ. یعنی کوڕێک کچێک عیلاقەیەکی ڕۆمانسیان هەیە. وشەی دارلینگ و بەیبی و بەیب هەردووکیان هەرسێکیان لەم حاڵەتەش ئەمەش لە نێوانی کوڕ و کچێکدا بەکاردێ. بەڵام بۆ وشەی فرێند، لە جیاتی فرێند ئێمە چەند وشەیەکی ترمان هەیە. وشەی پاڵمان هەیە، پاڵ، کە لە نێوانی دوو ڕەفیقدا دەکرێ بەکاربێنرێ. بۆنە دەڵێ سەرەد از مای پاڵ، سەرەد از مای بەدی. بنمونە بەدیش بەکاردێ، بەد بەکاردێ. یان بنمونە لەگەڵ ڕەفیقێکدا قسە دەگەی دەڵێ ئۆکەی بەدی، کوڕێک بۆ کوڕێک ئۆکەی بەدی، ئۆکەی پاڵ، هەر وەکو فرێند وایە. یعنی هیچ فەرقێکی وای نییە لێردا توانی بەکاری بێنی. ئەگەر غەڵەتیش نەبم، لە بەریتانیا عادەتەن وشەی لاد بەکاردێنرێ. ئۆکەی لاد،
Okay, thanks lad. Yani spas hauri. Bo manadia. Woke up like, okay buddy, thanks buddy, thanks Paul. Hamu yani yek manan he. Uşe yek tirişim zor bir soyucu. Uşe fella. Fella. Fella çar zor bakar deyince. Uşe yek manay. Friendim. Anyways, that was all about today's video. Thank you so much for watching. And I hope from now on you are using them in a correct way. Take care and I will see you soon. Bye.